شەو دڵ لە سینەدا لەبەر پەستی دەناڵێ، ساقی وەرە بۆم تێکە وا کەوتوومە خەیاڵێ، بۆم تێکە لەو شەڕابەی غەم لە دڵم ڕادەماڵێ، دوو ڕۆژی دیکە دەڕۆین دەمرین دەخرێینە چاڵێ، دەربارەی چی بپرسم هیچ کەس ڕاستیم پێ ناڵێ، لال دەرە واوە ڕەزم ئۆقرەش ناگرم لە ماڵێ، بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبووی ساڵێ، بەبێ خەم و پەژارە تێپەڕ نەبووی ساڵێ. لەوەتەی جێم هێشتووە یارم شکاوە چۆکی، هەرگیز ئێمە پێک ناین ئاخر تاکەی ناکۆکی، داوای ژوانم لێ دەکا ناچم دەڵێ ترسنۆکی، نامەوێ هەر بیبینم خەم گردیتی بەرۆکی، سڵاو لە ئامانج یاخی لە خۆ بەندی لە لۆکی، سڵاو لە ئامانج یاخی لە خۆی و بەندی لۆکی، بە قوربانی دلشاد بێ هەولێر لەگەڵ دهۆکی، لەگەڵ شێروان مۆلیدەم بە خۆت گەورە و سەرۆکی، لەسەر سەر لەسەر سەر بۆت دەسوڕێم ئەو شەو وەک فڕ فڕۆکی، لەسەر سەر بۆت دەسوڕێ ئەو شەو وەک فڕ فڕۆکی. زۆرن لەوانەی وەک من لەو ژیانەی بێمرادن، دڵیان بە هیچ خۆش نییە بێ پەنا و بێ هیمدادن، هەتا کەی لێم تێناگەن ئەو خەڵکە چەند عینادن، سەرم سوڕماوە لەوەی بەچی ئێرە دڵشادن، هەزار خۆزگەم بەوانەی لە ژیانیان لازادن، سێ بەشی خەڵکی ئێرە لە دوای فتنە و فەسادن، لە هیچ شتێ تێناگەن هەر دەڵێی قەومی عادن، ڕووڕەشی بۆ ئەوانەی کە خوێن ڕێژ و جەلادن، خوێنی عاشقان دەڕێژن دژی شیرن و فەرهادن، بۆیە خۆشی نەماوە خەڵکی هەمووی ناشادن، کچان پەست و غەمبارن کوڕان زۆربەی موعتادن، پایەدار بێ کاک شێروان بۆ شێروان و شیاری، هەتا مەرگم لە یادن، هەزار سڵاو لەوانەی دۆستی مامە دلشادن، هەزار سڵاو لەوانەی دۆستی کاکە دلشادن. شێت و دێوانەی کردم یارم بەو قۆڵ و دەستەی، خەریکە هۆگری دەبم من ئەبە و نیگا و هەستەی، دڵڕەق بی من نەدوێنی گیانە دەکەومە خستەی، دێوانەمە دێوانە چی بکەم لەو دڵە مەستەی، لەگەڵ شێروان مۆلیدەم دەڵێم بە قووەت واستەی، لەگەڵ شێروان مۆلیدەم دەڵێم بە قوەتە واستەی، هەر بۆ دلشاد مارکێتی دادەنێم لە ناو ڕستەی، مام سەید وا لێرەیە مامۆستای بەند و بەستەی، هەتاکو 30 ساڵی تر هەر دەمێنی لەو ئاستەی، تۆ مەڵبەندی لە هونەر هەر لە لوتکەی شایستەی، تۆ مەڵبەند تۆ مەڵبەند تۆ مەڵبەندی لە هونەر هەر لە لوتکەی شایستەی. خوایە هاوار بە حاڵم چەند غەریب و بێنازم، بە جۆرێ خۆم دەبینم کە ڕەنگ زەرد و لاوازم. بێ ئومێدم لەو ژینەی عاسڵ نابێ مرازم هەست دەکەم لەو دنیایەی ناگەمە ڕاز و نیازم ڕوو دەکەمە گۆڕستان کاتێ پەست و ناسازم بۆ لای هەر گۆڕێ دەچم ئاواتی پێ دەخوازم بەدڵ و ژیان تەمەنامە بمرم ببێ دەربازم یاخیمە لەو ژیانەی لە گشت خەڵکی جیاوازم هەتا ئەو ڕۆژەی دەمرم یاخی بوونە ڕێبازم بۆ کاک شێروان مۆلیدەی دەیڵێم بەند و ئاوازم بەندی دلشاد مارکێتیا لانادەم لە ڕێبازم لەگەڵ دانی سویدیم دڵخۆش و کەیف سازم لەگەڵ دانی سویدیم تێدەگاتن لە ڕازم. دەستی یاری خۆم دەگرم ئەمشەو دەچمە قەتەوی لە لای ماڵیان دەوەستم هەر پێنج دەقە سەرکەوی توند لە ئامێزی دەگرم دەکەم ماچی ناو دەوی من بەڵێنی پێ دەدەم ئەو دڵەم دەدەم بەوی لەگەڵ مامە سەیدم ئەو شەو دەکا پێشڕەوی خزمەتکاری شێروانم دەزانم نییە زەوی لەو خودایەم داوایە مامە شێروان سەرکەوی هەریری دەستگیر کراوە لەوێ نەبووم ئەو شەوی هەریری شەرمەزارم بۆ ئەو ڕۆژەی دەرکەوی هەریری شەرمەزارم بۆ ئەو ڕۆژەی دەرکەوی. قەسەم بێ بەو خودای تەنیایە و بێ شەریکە ئەستێرەی بەختم ونم لە ئاسمانی تاریکە هەر کەس خیانەتی لێت کرد لە خۆتی بێبەریکە ئەوەی کە لە بنت دەینی و بە ڕوخانت خەریکە یانە دۆستی ژیانیتە یانە خزمی نێزیکە یەکێک زانیت مەرد نییە هەتا زووە سەرپیکە شێت و هاوڕێ باشی بی بۆ خۆی پاشا و مەلیکە بەندەی تۆمە ئیلاهی ڕوحمێ بەم نیاخیکە هێندەم لە تۆ داوایە نامەوێ هیچی دیکە هەر کەس خیانەتی لێم کرد تۆش ڕیسوا و ڕوو ڕەشیکە ئەو شێروانم خۆش دەوێ دەڵێی کوڕە مەلیکە سوشیار کوڕی تۆیە خوایە پایەداریکە دلشاد مارکێت لێرەبی من نامەوێ هیچیکە لەگەڵ دانی سویدیم کەلیمەی پڕ تاکتیکە یادی فاخیر هەریری یادی فاخیر هەریری خوایە بێم زەڕەتیکە وەچیە من بزانم ئازاد بوونی نێزیکە. لە تاو تۆیە بێ وەفا کەتمە مەیخانە و نادی با بە بێدەنگی بمرم ئیتر نەما لە یادی هەموو تووڕەخ گەڕاوم نەماوە لە ئازادی من بیستومە شووی کردوە بردیانە قاعەی شادی نەفرەت لە خۆت و ناوت بۆ ماڵ و موڵک و مادی لەگەڵ شێروان مۆلیدەم ئەزانم نامرادی سەید هەر کا دەتبینم من دەکەومەوە یادی یادی فاخیر هەریری هەر بتبینم ئازادی قوربانت بم مام سەید هەر بتبینم لە شادی. لە مێژە چاوەڕێمەم ئەو بەهارە بێتەوە، گەزیزە و شەو بۆ نێرگز لەو باخەی بڕوێتەوە، دەترسێم لە بەختی من زستان هەر نەبڕێتەوە، ئەو خەمەی وەکوو بەفرە لە ناخم نەتوێتەوە، چی بکەم غەمی دووری تۆم لە دڵ ناڕەوێتەوە، دڵ بە هیچ ئارام نابێ تەنیا تۆی دەوێتەوە، هیچ دڵسۆزشک نابم جێگای تۆ بگرێتەوە، سەیرێکی یاخیەکەت کە زانە چیت بیر دێتەوە، زام و عەشق و ئەوینی ڕابردووت دەکولێتەوە، چاوم بە شێروان کەوی چاوم دەگەشێتەوە، چون شیعر کوڕی تۆیە لە ژیان بەعەسێتەوە، بۆ کاک دلشاد مارکێتە دڵم پێی دەکرێتەوە، ئەوەش دانی سویدی چی دەیڵێ نایڵێتەوە، چاوەڕێی ئەو ڕۆژەیمە گەر هەریری بێتەوە، چاوەڕێی ئەو ڕۆژەیمە ئەگەر فاخیر بێتەوە. نەما زاکیرە و زەینم لەگەڵ یار نەما بەینم ئەو شەو هەتا بەیانی ساقی دەبەم و دەینم ئیتر دڵداری ناکەم من ئەم شەو ڕای دەگەینم دانیشتنی شێروانە یەک بە دڵ ناوی دەینم یادی فاخیر هەریری پەیامێ دەگەیەنم بە هیوای ئازاد بوونی تا مردن ناوی دەینم بە هیوای ئازاد بوونی تا مردن ناوی دێنم. یاخوا لە کەس نەقەومێ وەچی لە من قەوماوە نازانم ڕوو لە چێکەم وا سەرم لێ شێواوە یاخیمە لەو زەمانەی ڕووی لە خەڵکی ناپیاوە هەتا کەنجێ ئەو زوڵمە ئەو زوڵمە هەر نەبڕاوە خوایەکەی ڕزگار دەبین لەو کۆت و بەند و داوە قوڕگم پڕ لە گریانە دوو چاوم پڕ لە ئاوە شێربم مەستێرەی بەختم لەو ژیانەی کوژاوە ئاخیر و عاقیبەتی هەر ڕوو ڕەشیم بۆ ماوە تاک بەسەر ئامانج یاخی لەو ژیانەی نەعەساوە دەمرم سەر دەنێمەوە ئەو ڕۆژەم لەبەر چاوە وەسیەت دەکەم گەر مردم لەو ژیانێ سەرم ناوە لە ئازادی بمگێڕن بە شین و واوەیلاوە بۆ کاک شێروان مۆلیدەی شانمان وە شان یەک داوە سوشیار کوڕی تۆیە خوایە نەبێ بە چاوە ئەوەش دڵشاد مارکێتە چاوی لە چاوم ناوە بەندەی مەڕوان یوکەیمە لێ عاڵی مەرد و پیاوە بۆ کاک قەهار ناباسی نەڵێی بۆم نەگۆتراوە لەگەڵ دانی سویدی و هونەرمەندە و بەناوە شایەدی دەدەم دانی لە هەولێر دەنگی داوە چاوەڕێی ئەو ڕۆژەیمە بڵێن فاخیر گەڕاوە یادی فاخیر هەریری دەیڵێم بەند و هۆنراوە زانیار بە نەشەی لێدا هەر ئەوهای لێداوە من دەزوانم تەسویر کەم کە ئەمیرەی ڕاگیراوە. ئەو کچە کێیە لەو ماڵە شێت بوو ڕوومەتی چاڵە هەر کەس وەک من بیبێنێ لە ئاست ئەو جوانیە لاڵە لەگەڵ جوانی شەڕ دەکا دەڵێی ناسی و نەوالە چی بکەم دڵداری ناکا کەوتوومەتە ئەو حاڵە لە ئینیستا و لە سناپ جواب نادا بێ مەجالە چون لە کولیەی قانوونە چون لە کولیەی قانوونە لە چ دەپرسی خاڵە هەر بۆ دڵشاد مارکێتی دانیشتووە و لەو پاڵە هەر بۆ دڵشاد مارکێتی دانیشتووە و لەو پاڵە ئەمشەو لەگەڵ مام سەیدم دەڵێی ڕۆستەمی زارە دووبارە بۆ شێروانی نەڵێی دانی ئیهمالە یادی فاخیر هەریری زیندە کراوە چەند ساڵە بەم زوانە ئازاد دەکرێ زۆر خۆشە ئەم هەواڵە بەم زوانە ئازاد دەکرێ چەند خۆشە ئەم هەواڵە. بێزارم زۆر بێزارم زۆر بێزارم لە هونەر زۆر پەشیمانم لەوەی ئەو ڕێگایم گرتەبەر بە خودا و بە پێغەمبەر وەستاوم دەستە و نەزەر ئەو ناوەی ئەوڕۆ هەمە لێم بووە بە ژانە سەر پەشیمانم نازانم چۆن خۆمی لێ بەرمە دەر دوورم لە خزم و کەسم. دەناڵێنم بێ خەبەر. لەو ڕۆژەی دەستم پێکرد هاتمە مەیدان و سەنگەر، هەتا ئێستا میناوە پشتم نەبووە یەک بەشەر. بەخوای سیقەم نماوە بە یەک دۆست و برادەر، بیلا هەر دۆستی خۆتە لە پشتت دەدا خەنجەر. ئیلاهی بەندەی تۆمە بۆ بۆ من وایە قەدەر، هەتا کە یا خەڵکێشم لە دەست ئینسانی چەپەر. بۆ کاک شێروان مۆلیدەی لە تۆ نابم بێ خەبەر، چون شیار کوڕی تۆیە ئاگای لێ بێ پێغەمبەر. ئەوەش دلشاد مارکێتە دانیشتووە بەرامبەر، بۆ کاک مەڕوانی یوکەی بەو بەندانە دەچمە سەر. قەهار ناڤاز لە کێیە لە فەرمانی ناچمە دەر، لەگەڵ دانی سویدیم لێ کێ داوە کۆمپیوتەر. یادی فاخیر هەریری لەوی نابم بێ خەبەر، ئیشاڵڵا ئازاد دەبێ خالقی گەورە و ئەکبەر. ئیشاڵڵا ئازاد دەبێ هاوارە یا پێغەمبەر. بووی بە سارێژی دڵم تەبیب و مەرحەمی من، هەردەمێ هەردەماوێ پێت بگەم بووی بە دەریا و چەمی من. هەمووی ئازار و ژانە ژیان و سەردەمی من، هەرچی دەکەم ناگەمێ ئەی کوانێ بەرهەمی من. لە سایەی هاوڕێکانم سارێژ نابێ خەمی من، بە درۆ و بە بوختانی بە درۆ و بە بوختانی وا دەکەونە زامی من. حاشا بێ لە ناسینتان مێنەوە بەردەمی من، دڵ سافم لەگەڵ ئێوە هەر ئەوە یەکەمی من. ئەمشەو لەگەڵ مام سەیدم سڵاو بێ لە مامی من، مادەم شێروان لێرەیە دەبێتن بە زامی من. هەمووی ناوی فاخیرە ئەمشۆکە کەلامی من، لێرەوە هەتا زیندان با بڕوە سەلامی من، لێرەوە هەتا زیندان با بڕوە سەلامی من.